هیچ گۆرانەکانی ئەو کۆپلەیەک مان بڵێ بەسەر چاو فەرم بەسەر چەند شتی مامۆستا بەگەز ناوترێ گەر بێگومان دەنگی نێچیر هەورامیش کێم نییە حەزمان لێ بە دەنگی تۆ گوێمان لێ بێ تاکەی بناڵم بۆ تۆ ژیانە تاکەی بسووتێ ئەی بڕیارت وانە بۆ فەرمووت من ڕۆژێ هەردێ زستان وەڕۆی بەهاریش هات تۆ هەر نەهاتی سەختی دەردی چاوەڕوانیت دا بێ تۆ لە زیاتی ئەی تۆ خۆ نازانی دەردی چاوەڕوانی تا چەند بە ئازارە بڕق و ئێش و ژانی ژیانە بۆ ناتی ئازیز بۆ ناتی نەتپرسی ئەوەڵێم ئێش و مەرگە ساتی داوای لێبردنەوە شتی مامۆسا ناوترێتەوە.